اداري پارێزگای کەرکووک هیچ ناوچەیەکی لە جوانکاری و ئاوادانکردنەوە بێبەش نەکردووە و لەوڕۆ بەپێی پێویی چەندین پرۆژەی ئاوادانکردنەوە و خزمەتگوزاری پێشکەش بەسەرجەم ناوچەکانی پارێزگاکە کردووە و گوندەکانیش پشکی خۆیان لەو پرۆژانە بەرکەوتووە. گوندەکانی ناحیەی پردێش لە سایەی ئیدارەی پارێزگای کەرکووک ژمارەیەکی بەرچاوی پرۆژەیان بۆ جێبەجێ کراوە و هاوڵاتیانیش سوپاسی پارێزگاری کەرکووک و ئیداری پارێزگاکە ئەکەن لە پای خزمەتکردنی بەردەوامیان بەسەر جەم ناوچەکان بێجیاوازی. ئەو کاروانە ئاوادانی شاری کەرکووک و خەزاو ناحیەکانیشی گرتووەتەوە بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ئیدارەی پارێزگای کەرکووک پرۆژەی تێکەڵە ڕێژکردنی گوندەکانی سەر بە ناحیەی پردەی خستووەتە بواری جێبەجێکردنەوە. سەرۆکی شارەوانی ناحیەکەش ئاماژەی بۆوە کرد پارێزگاری کەرکووک خزمەتێکی زۆری بە ناحیەکان و گوندەکانی دەوروبەری کردووە و پرۆژەی زۆری تێدا جێبەجێ کردووە. لەسەر فەرمانی بەڕێز پارێزگاری کەرکووک بەڕێز دکتۆر نەجمەتی کەریم هەرساین بە هەڵمەتێکی تێکەڵە ڕێژکردن و ڕێخستنی ڕێگاکانی ناو دێیەکانی سەر بە شارۆچکەی پردێ و ئەم هەڵمەتەمان کە ماوەی مانگونیوەکە بەردەوامە و تاکو ئێستاکەش بە بەردەوامی ئێستاکە ئێمە لە گوندی کەلوڕین کە بەو کارە هەڵساوین بۆ تێکەڵە ڕێژکردن و ڕێخستنی ڕێگاکانی ناو دێیەکان و لە هەمان کات مستەمڕین بە کارەکەمان و دوای ئەمە دێی یارمجە و نەبیاوە و تاکو سەرجەم دێیەکانی سەر بە شارۆچکەی پردێ بگرێتەوە. هاوڵاتیانی گوندی کەلوڕی سەر بە ناحیەی پردێ ڕۆڵی پارێزگاری کەرکووک بەرز دەنرخێنن و سوپاسی ئیدارەی کەرکووک دەکەن لە پای ئەو پرۆژانەی کە لە گوندەکەیاندا جێبەجێ کراون. هیوادارشن بەردەوام بێت لە کارەکانی و پرۆژەی زیاتریان بۆ جێبەجێ بکات. دەستخۆشی لەم پرۆژەی پارێزگاری کەرکووک دەکەین بە تایبەتی دکتۆر نەجمەدین کە ئەستاوە بە چاکردنەوەی ڕێگەوبانی ناو دێیەکان و ئەم پرۆژەی مەسەلا ئەوە نیە کە بڵین لە کاتی دەنگدانە خود دوای دەنگدانە، بەڵام ئەم پرۆژەی بەردەوامە بێ و دێیەکانمان وا ئاوادانە کاتەوە هیوادارین پرۆژەی زیاتری بەدواوە بێت و بتوانین سیمای دێیەکانش جوان بکرێ وەکو شاری کەرکووک. سوپاسی ئیداری کەرکووک ئەکەین، سوپاسی پارێزگار ئەکەین وەکو ئەبینن بۆ ئەم چاو ڕێژکردنی ئەم گوندە گوندی کەلوڕ کە سەر بە ناحیەی پردەیە و بە سەرپەرشتی بەڕێز سەرۆکی شارەوانی پردەیە کا قاسم بەڕاستی ئیشوکارێکی ڕێکوپێک، ئیشوکارێکی پوخت و جوان، بەڕاستی جددیات بە ئیشەکانیانەوە دیارە. دەستخۆشی لە پارێزگاری کەرکووک ئەکەین، بەڕاستی دەستخۆشی لەو پیاوە قارەمانە ئەکەین تا ئێستا خزمەتی کردوین و هەروە بەردەوامشە، نەک هەر ڕیکلام بێ، ئەوە بەکردەوە بە عەمەلی سەلماندوێتی کەوا خزمەتی گوندەکانمانەکە. دەستخۆشی لە پارێزگاری کەرکووک ئەکەین بەڕێز دکتۆر نەجمەدین هەستاوە بە چاکردنی نێوکۆڵانەکانی گوندی کەلوڕ. بەڕاستی ئەمە جێی شانازیەکە دوای هەڵبژاردن هەستاوە بە چاکردنی نێو کۆڵانەکانمان و زۆر دەستخۆشی لە شارەوانی پردێ ئەکەین. دەستخۆشی لە جەنابی دکتۆر نەجمەدین ئەکەین بۆ ئەم پرۆژەیە بە چاکردنی دێیەکەمان و دەستخۆشی لە جەنابی شارەوانی پردێش ئەکەین. لە ماوەی سێ ساڵ و دەستبەکاربوونی دکتۆر نەجمەدین کەریم وەک پارێزگاری کەرکووک پارێزگای کەرکووک لە سەر جەم ڕووەکانەوە پێشکەوتنی بەرچاوی بەخۆیەوە بینیوە. ئەم پێشکەوتنش بۆ تەمایی خۆشحاڵی دانیشتوانەکەی و هیوادارن ئیدارەی کەرکووک لە کارەکانی بەردەوام بێت و پارێزگاکە بگەینە لووتکەی پێشکەوتن. شبان محمد کانالی ئاسمانی کەرکووک.